سڵاوتان لێبێت چۆنن جەماعەت باشن لە part ی دووی یاڵی Palworld هاتینەوە بۆ لاتان ئەمە ئەگەر تازە بە چەناڵەکەمان subscribe ی چەناڵەکەمان بکەن و لایکی ڤیدیۆکە بکەن و share ی ڤیدیۆکە بکەن وەکو پشتگیریەک. لەم part ە هەوڵەدەین بچین نەختێ ئاژەڵی کەماڵی کەین و نەختێ بە وەردەکە بگەڕێن و شت دروست بکەین. ماچینە ماژەڵانە ماڵی دەکەین. دای بۆ ناگیرێ؟ دێ ماڵیکە دەی ئەرۆڵا ئاژەڵ وەی بۆ دەم دەمۆنە بە قوتە. تیرم پێ نەما. باش بکوشتین. ئەوە چییە؟ بای من من ئەوە چی بەکاردێ؟ کارم یادانی. با چی دروستین؟ تیرم پێنەوە. پێویستی بەدارە. شتانەمان لە نزیک بۆ دروست کردووە. ئەوە لەژێر هێرشە. خۆی هذا شرم كان دام بە قوتە. ئارە وەڵا ترم پێ نییە. پشتیان باش. دارە لێ بۆ خۆتان شەڕکەم بە شتەکەی دروستە. شتەمادەم تیرەکان دروست دەکەین و ڕۆین بۆ شتیکە. ئەرۆڵە چی بووێنە؟ یاریکە خۆشە بە جدی جەماعەت. بۆ سوزان تیرێکی بە قوەتی تیا نییە. تیری ئاگراویە. ئەم باوەکەم. 50 بەردوو 20 بە ئەو فڕنە دروستکەین بزانین بۆ چی بە کەڵک دێت. دارەکەمان پێ 50 بەرتەکە. ئەوە 51 بەرکە با خڕنەکە دروستن. با لە شوێنێکی تۆزێ هین بێ ڕێگەمان ئێ ئەوە کە ئەوانش کارم لەگەڵاکەن. ئێ وابزانی هەر بەرخەکە یارمەتی مەدایە، یعنی ئەمانیش یارمەتی مەدەن. ها خۆشە هەموو ئاژەڵەکان یارمەتی دەدەن و هەر یەکە و کارێک دەکەن. دەمە بوتەنەوەی ئەو بەکاردێ. هەر زۆر ئەوە چی؟ ئەوە چییە؟ هاتنەکە بگەڕێ. ئەوە شتێکی وێ نازانم چییە. چمە کوێرێنە؟ ئەترسم شەڕەکەی کەم و پێشان نەوێرم ئەو هەمووە. لێرە ئەوەش ماڵیکەین. دەی بە 452. ئێی هەرۆڵە کەم نەما فاوەت ئەوەرە ئاخر قەڵپەن نەمێنێ. بۆی دێمەوە بەرچیمە بوو چۆن بێ؟ ئەوە چیە؟ ئاژەڵەکانیش برسیانە بێ وا دیارە. نا ئەمە لێکەینەوە شتەمان داتێ چینەکە شتە دروست بکەین. جەماعە دەوەی فڕنەکە لە ڤیدیۆیەک ڤیدیۆیەکم لەسەر بینی وابزانم ئەبێ ئەو ڕێوی ئاگرەکەی بۆ بێنین، ئەبێ ڕێوێکی ئاگرینی بۆ بێنین. بۆی کارەکەمان بۆ کەس ئێمە بۆ ئەپگرەید کردن چییە؟ شۆڵت بێت لەکوێ بێدێکی دروست بکەین؟ بۆ یەک دانە ها دارم پێ نییە، بەس نەخێ دار بێنم. باسی نەخێ دار بێنم. هەوڵەدەم لەم پارتەشە خانوویەکیش دروست بکەین. 11 دانە باش. نووسراوە بە بەدەکە دروستکەین جارێ. ئەوە چییە؟ بێت بێت ئەمەکە. ئەو شتێنێ پیش داریە دەکەم بەداڵە دیدای دروستەکەی باسی دار نەختێ شت بێن نەختێ ئاژەڵی کە بێنین. ئەو شەمشەمە کوێرە بزانین ماڵی ناکەین نە پەپۆیە شەمشەمە کوێرە نازانم چی لە دوو دەی لێدا. سەلامەکە. ئاها کوشتی. هەیەوە بوو. زین ئەمەیە. هاتی داخر دەکا ویستم هەڵیگرمەوە نەیکوژێ کەسی کوشتی. دەی ئەرۆڵا ئەو کونە پێشمان ماڵی کرد ئەو کونە پێشمان ماڵی کرد. ئەوەت ئەوە ڕێوی ئاگرینەکەی کەین ماڵی کەین ماڵی کەین ماڵی کەین دوانیشی لێ باش. ئێ وەی بابەوە ئەرەوەڵا ماڵیمان کرد. Slime original. Okay, okay. مریش بۆ بە هەر هەبێت بە ئەمریش کەسمان هەر هەبێت. ئانا پێویستمان ئانا دار لێکەینەوە بە دار. نەختێ دار لێکەینەوە نیە. بۆیە خانێکی پێ دروستکەین. وەرە وەرە پێویستم بە تۆ بوو بۆ گرتنی دروستکردنی سیستەمەکە. خەیاڵم گرتنی سیستەمەکە. با بچینەوە بۆ لای خانووەکە. بۆ لای بێسەک ئەمە خانوویەکی چاک دروستکەین. تۆ گیرێ ئەم سۆزە چییە؟ ئەم سۆزە بە قووەترە. تێگەیشتم تێگەیشتم. ئەنی ئەو تۆپانەش ئەگۆڕدرێت بۆ بە قووەتی بێهێزیە. وانەکە خواردن بخۆین. تەورەکەشمان ئەپگرەید هەیە. واسە بزانین وایە. بۆ نایکەم؟ ئا ئەیکات. ئەوە چیە؟ ئەو بەچی گولەکی کرد؟ وەڵای سەیرە. سەیرە جەماعەت. دەقەی نادەی. باشە لای من گڵیچی کردو ئەستەکەم چونکە لە ڤیدیۆکە بینم فوەکات فوەکە ها بەنا ئەو کونە ئیتر لەوێ ئاسنەکاتێتەوە لێ ڕازی نییە. باشە وتمان بێ دروست بکەین. سارە با خانوویەک دروست بکەین. بێدەک با دروست بکەین و ئەو شتێ ئەبگرێتین. بێدەکی لە کوێ دانێ؟ ئا لێرە بە ئاوە هاتە یارمەتی. وەڵا خۆشە. هێ ئاوتمان بە ئەمە ئەپگرێت بکەین. ئەمە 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 نە ئەم بە چێ ئەپگرێت؟ ئەزی هەنسەت بڵ سپید بۆکس لەگەڵ بوت پاڵ بێت. ئەمەش دوو پاڵ بە دیکە بە دروست بکەین. سارە بە ئەمە سپیدێکی تێکەین لەگەڵ ئەمە دانەیەکی تێکەین لێ بۆ پاراستن. ئەو بۆ نایشکەین. ئا تواوەتەوە. شەش دانەمان ئۆکەی، شەش دانە. ئا ئەلۆ چیمان ناوێ؟ با دایبنێ، با دایبنێ. ئەمەشمان ناوێ. پەردەکەش با دابنێ. ئەم تیرە دروست، ئەم تیرە سێسەیە هاویژە. با جارێ خانوەکەمان دروست بکەین. شتێک بەکارێنم بۆ چێشکە. بشین ئەمە سیزنە. ها پیکاکسەکەمان پاکردنەوەی ئەوێت، بۆیە وا بە ئێ بەس ماڵێک لێ دەگی لابە. ئێ ئەمە یەکەم بە پەنجەرە، ئەمەش لەوێوە، ئەمە یەکەم بە دەرگا، ئەمەشانەکەم بە پەنجەرە، دەرگاکە ئەمەکە، ئەمەش بۆ دەرگاکە. وەرە ئێهێ سەقفەکەش با دروست بکەین. بۆ داینانێن؟ فەرم بۆس ئەگەر ئەمە ئەمە دانێ ئەمە بهێنێ ناکەوێتە سەر ئاوە ئەگەر هاوشێوەی ئەوە دیوارێکی لە تەنیشتا بێت. بێ بۆ ئێستا بوو کەواتە ئەوانەی پێش دەبێت بە ئاسانی دابرێن. وەڵا ئەمە داناندرێ ئەمە چییە؟ ئەمجان سەرەکە بامەدان نادارمان پێ نەما داڵە دیجارە خێرتە. ئۆکەی بەسە با بزانین چیمان بۆ کراوەتەوە چی کەین چی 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 بڕاگەرەمان بۆ کراوەتەوە. ها ئەوەی منی بەقوەتمان بکاتەوە ئەچی بەقوەتێ. ئۆکەی کرۆسبۆ باشە جەماعە لێرە هاتینە کۆتایی ڤیدیۆکە تا ڤیدیۆیەکی تر و کاتێکی تر خواتان لەگەڵ.